ناوچەی بەمۆیە لە سنووری گەرمیان. شاخەکانی ئەم ناوچەیە دەوڵەمەندە بەدارەبن کە قەزوان و بنیشتی لێ بەرهەم دەێنرێت. بەڵام وشکە ساڵی و گەرمە بۆتە مەترسی لەسەر درەختەکان. ئەمە لێرەوە هەست یەک تۆسکن بۆ بنیشتی لێت. ئەمە گەرێسە برینداری بکەین. ئیتر لە وشکە ساڵیەوە بیگری لە بەرزبوونەوەی پلی گرمیەوە بیگرین، هەروەها لە درێژبوونەوەی وەرزی هاوینەوە بیگرین و دوایین بارودۆخینا لە باریش ئەو خۆڵبارینەیە کە ڕووی لە وڵاتەکەمان کردووە. دار قەزوانەکانیش دارێکی خۆڕسکی نیشتیمانین، سامانێکی سروشتی وڵاتەکەمانن. بەهۆی ئەم هۆکارانە مەترسی لە ناوچوویان لەسەرسەر ڕای ئەوەی هەمووشان هیلاکن بەبوونەی ئەوەی کە ساڵانێکی زۆرە لە باوباپیرمانەوە هەتاوکو دەمی ئەمڕۆ بەرهەمی بنیشتیان لە بەرهەم هێنرا و کۆچەڵیان لێکراوە. جا ئێمە ئەمانەوێت ڕێگری بکەین لە بەر هەموو بارودۆخەنا لەبارە ئەم سامانە نیشتیمانێ بمێنێتەوە هەتاوکو بارودۆخەکە ئەکەوێت بە بارێکی باشدا کە شوهای گونجاو ڕوو لە وڵاتەکەمان ئەکاتەوە. کشت و کاڵی گەرمیان سروشتی سەختی ناوچەکەی کردووەتە پاساو بۆ ئەوەی کە هیچ پلانێک بۆ پاراستنی دارەبەنەکانی بناری بەمۆ دانەنێت. ئەو دارانە بە شێوەیەکی تاک تاک ئەڕوێن، ئەوە نییە بڵێ مەسەن باخێگە تو بتانی بۆ نمونە بۆی لە وشکە ساڵی نەجاتی بێ بتانی بۆ نمونە سیستەمێکی ئاودێری بۆ دانێ. چکمە هەر دارێک لێرەیە دارێک لەوەیان 100 متر ئەولاتر بێ 200 متر ئەولاتر تو ئەبێت تا دانە دانە بە تایبەتی ئەو خەڵکانە کە خۆیان بە خاوەنێ زانن ئەتوانن ئیتر بە ڕێگە هەر چۆن ڕێگەی ئاودانێک بتوانن بیان پارێزن تا لە وشکە ساڵی نەجاتیان بن. ئەگەر چی تا ئێستا ئاماری وردی داربنەکانی بەمۆ نەکراوەک، بەڵام بە پێی ئامارە نافەرمیەکان زیاتر لە 6000 دارەبن لە سنوورەکەدا هەیە. بڕیاجاف NRT بناری بەمۆ لە سنووری گەرمیان.